ئەوە ڕۆی. لای دوو ئەوتا سۆڵی دێ ئەلێرە. وەڵڵای ئەو شارە بێ دکتۆرە بە قوڕعان چ مەعنای هەیە دوێنێ پێرێ شەو هابوو. سێرڤەرە زۆر ناخۆشە کەس هەر نایە. ئەی ڕۆژێ 20 دەقە مردم 20 ئەوە دەقە سەوتی هات و نەما. مردم و چیان کردمەوە دیسان مردم. ئەوەتا. ئەو یوکێ پیزا و لیزۆ ئەوانە لەمە دیار نییە کاکە، ئەوەیە لێی نازانم، لە live studio یەکە نازانم لێ ناتوانم زیادی کەم. بەس OBS ەکە زۆر زۆر ئاسانە. کاکە وەرە ئەو سارە بێنەوە. شتێکی جوانم کردیە بەس لەوەیان ئێستا من چی بکەم؟ نازانم. چی لێ بکەم؟ Streamlabs نا Streamlabs دەزانم، ئەوەی تکە نازانم، live studio ترچی. ئاسایش بەشەرە لای خۆیان بڵێ مەسا ئەکسە باند بکەن. تیکتۆکەکە مەزبوطە ها؟ مەقسەدم یوتیوبەکە. وەڵای گاگاری هینێ واستە و شتیە. زانی ئەو سیارەی بە دیاری وەرگرتووە؟ ئەجە ڕاڕە تخوا بە ئەوەی ئەو سناپەی بکەم. ئا بە هەدیە وەرم گرتیە. ئا جەماعەت بەس نا ئەوەندەم دیار پێ نییە بڵێن. تکایە ڕۆبم کرد هیچی پێ نەبوو. ئا جەماعەت ئێستا لە تیکتۆک و لە یوتیوب لە live م، ئەوجا نا مەقسەد خوا یاری feedback ەکەم نازانم پێ دیاری بڵێنەوە. نازانم ئیتر نازانم. live ەکەی یوتیوب وەڵای و باینگی بەخوا تیکتۆکەکە ئێستا کامیان یەکاتۆتە جوانترە سەری. پێم بڵێن. ئا وتی خۆی وتی مام دۆست وتی ئەوە وتم چیەوە؟ باوان ئەناسی وتی نا نایناسی. وتە ئی بەرە دێ خۆ هیچم پێ نییە بەخۆم. کاکە ئەحمەد وەڵای کاکە ئەحمەد ئەمن ئەگە لە دوکانیش بم لە قاتی دوومە لە ژوورە gaming ەکەی ما و ژووری ئێستا تێدامە، ئیدی لەوانەیە لەوێ بوو بووم کە دەڵێ هاتیمە و ئەتوم نەدیتیم. بەوەش سیارە دەداتێ وەنیە؟ ماماری ماماری وەرە وەرە ماماری سارەکەم بۆ هێنای، وەرە سارە دەرمەکە ماماری. دەیەڵم. سەرکەوە مامە مامە باشە باش مامە باشە بۆ دابەزی؟ ها دانەبەزیم، نە دانەبەزیم. خۆ نەبەست بۆ؟ خۆم نەبەست بۆ ئەدی. ئەم جارە خۆ بەستەرەوە. نانە خۆم بەستایتەوە. ئێستا ئەچین بۆ لای ئەو کوڕە ڕەفیقم لێوە بماڕن پیاسەیەکتین بە سەیارە. مام ئاری تۆم سەیارە بۆ بەلاش وەرگرتووە. بە قورئان لە تێتان تێناگەم، هەر لە ناو دیسکۆردی قسەش دەکرێت، لە ناو گەمەش قسەش دەکرێت، نام جێ لە کامێرا ئەگرم. مام ئاری بەڕێز. مام ئاری تۆم سەیارە بۆ بەلاش وەرگرتووە. خۆت mute کە، خۆت mute کە لە دیسکۆرد، خۆت mute کە لە دیسکۆرد. سەیارەی بۆ بەلاش لە دیسکۆرد وەرگرتووە. هی مڵێم لە دیسکۆ خۆیان تۆ بۆ نەداوە دیسکۆرد لە یاری وەرگرتووە. بۆ نایبێ بە بەلاش بڵێ. ڕاستەکە مام ئاری وەڵا عەیبە. وەڵا عەیبە. ئەنگوستان پێ کارا بزانم سیارەکتان پێ بەخۆتان. وەسە بڕۆ بۆ گەراج، بڕۆ بۆ گەراج، بڕۆ بۆ گەراج بۆ سیارەکە. یا بڕۆ گەراج با بیم سیارەکەتان. 750 گەراجە چۆڵ، گەراجە چۆڵ، گەراجە چۆڵ بگەڕێتەوە. ئەدیەوە بە چەندە ئەو سیارە بای چەندە؟ ئەمە. ئەوەی ئێستا پێمە. گەراجە چۆڵ. وەڵای نازانم بەس ئەمە. وەڵا ئەمە بای 70 مام ئاری بای 70,000. ئەو کوڕە لە لای بای ئەوە مام دۆست، مام دۆست داینێ وەڵا. مام ئاری ئەمە بای. دەوڵەمەنە بڵێ دانێک دوان دانێک باتێ ئی دانێک باتێ. ئەرێ کاک قسەتم دێ؟ ئەمنش بدەمە تو وەنیە؟ نەکەی مام ئاری، نەکەی مام ئاری، نەکەی. مام ئاری وەرە کاکە شتێکی کاکەی. بە قورئان گۆ بە قۆڵ بڕوشتی وا دەچم. نە بابە مام. مام وەرە شتێکی کاکەی. ئێمە یەکی 5000 تێینە، من ئەیکێک و پیستۆڵێک و دە دەربیش تێمێ دووشتمان بۆ بەگەیاندن بۆ بنێرەوە سلێمانی. واللە بابە خراپ نارێ. ڕاڕە چم دەدەی، چم دەدەی؟ یەکی 5000. بڕۆ سیارەکە و دەرکەینە. ئەوە لە خێر گەراج نەما. ڕاوەستە ڕاوەستە ڕاوەستە. دیسان نەمرم قوربانتان بم. نا ئەسە کۆ لە شار نەما. 5000 چەندە؟ 5000ی ناو ئێرکانە چەندە؟ ئەز ناکەم زۆر بی. 50 وەرەقەی ناو یاری. بەرە نایکەم. نا دەرێ ماد ئەشیان لۆ بنێرە. ئەزە نەری کورسی و مێزم دەوێ. نا بابە وانەمان هەیە. دی چت دەوێ؟ تۆ بۆ سەڕا. گۆرە دەڕاوەستە مەم کوژە، ڕاوەستەوە لۆ دەکەی. مەڕۆ ئێمە ڕۆ بۆ ڕۆی. کورە نا بابە شتی گرام نا ماوسێکی ڕێدراگۆن بۆ بنێرە. چیتر؟ ئەرێ تۆ بۆ بەرەو سیارەیەکی وەڵای دوو مەتر. ئەتو خۆت لەم دەدێم نەجولای ما. ماماری ئەگە مەجال هەبوو لەگەڵ کراکن بەچاوان وەڵا ئەوجا لەگە streamer ە کۆنەکان بە یادی جاران ڕاستن، ئەمن بێمەوە ناو ساحەی بە جوانی دێمەوە، یعنی ئەها لەگەڵ streamer ە کۆنەکان live ی دەکەینەوە، ئیدی شتی خۆش، challenge ی خۆش، چاوەڕێ بن، چاوەڕێ بن، شتی ڕاقی دەکەین، شتی زەخم دەکەین، شتی جیاواز دەکەین لە هەموو game ەکانیش. ئەو جاریان بەس پەبجی نابی. پێشتر بەس PUBG بەرچەندە بە PUBG ناسراینە بەس ئەو جاریان بەس PUBG ناکەن. ئا جەماعەت تەماشا لیدەکەی بکەن. ئێم پاکێش ئەی بتخۆمەرە وەڵا. کا سیارەکەی توم نەدیت. کورە ڕا نەمرم خۆم نەبەستا بۆ بە قورعان. بەسەرەوە مامە خۆ بەسەرەوە. لەبیر دەکەم. مامە وەڵای گوتم تۆ قوڕمان بەسەر. گلەیی چی؟ ڕاستە ڕاستە. ڕاستە مامە یەک دەقە. لە کوێ لە کوێ لە لە کوێن دەر voice ی چاکەم؟ ئەها کورە با هەر هەر یەک دێ دەرێ ئەو شتانە چا کورە بابە واللە عەیبی نییە لێی گەڕێ هیچ مشکلەمان جەماعەت جەماعەت تازە دەستمان پێ کردیە ڕاوەستە ڕاوەستە جەماعەت تازە دەستمان بە گەمەی کردەوە باشە سێرڤەرەکەش دوو ڕۆژە سێ ڕۆژە دانرایە سێرڤەرەکی نوێیە هەموو شتەکانی مەزبوط نییە ئەوجە چاوەڕێکەن هەتا مەزبوطی دەکەین کە مەزبوطمان کرد ئەو کاتی live ەکە ها دەرێن بە ڕسمی هاتینە live بەخوای تێستە جارێ جارێ بەس خەلەلەکان دەبینین بزانین خەلەلمان چییە ئێستا ئالیەن ئۆ ئەها ئەوتە تەمەشە بە مۆبایلی تەمەشە live ەکەی دەکەم بزانم live ەکە کووە کو نییە جەماعەتی live ئاگدارمان کەنەوە لە سناپچات لە ئینستاگرام ئیدی بزانین غەڵەتیەکانی خۆمان خەلەلەکان ببینینەوە هەتا هەموو شتێکی کامل دەکەین و ئەوجە بە جوانی بە بێ مشکلە دێنەوە ناو live ی ئێستا ئەوی ڕۆژێ live ەکەم کردو لە تیکتۆچی live ەکە 1080 نەدەخیندەوە ئێستاکە لە تیکتۆ عەفو لە یوتوب ئەو جاریان 1080 ئیش خۆی دەکە هیوادارم دەست بە tournament و ئەشتانە بکەیەوە ئیشاڵە کاک ئیسماعیل وەڵایی بەتەماینە بڕۆ برا بڕۆ بڕۆ بمان بڕا ئاوەدانیەکی جەماعەتەوە لە comment ی لە comment ی یوتیوبی نە باشە admin ت نییە بم کە admin والله لە هیچ یەکی نە لە تیکتۆکی نە لە یوتیوبی هیچ لە هیچ یەکی admin م نییە. دوای یەک دووەک با لە دیسکۆردی قسەم لەگەڵ بکەن ئیدی هەندێک admin و moderator و شتی وادانن تەوان یوتیوبەکەم بڕۆ ئاوەدانی ئاوەدانی شوێنێک ئاوەدانی بی خەڵکی لێبی. بڕۆین بۆ black مارکێتەوە. ڕاڕە خۆم بەستاوەتەوە یەک دەقە. ئا خۆم بەستاوەتەوە ئێ. بڕۆین بۆ شەڕ. شەڕ ئەم سیلاحم پێ نییە. ئێستا چین لە یا کوڕای کڕین وەرە. دا بڕۆ بڕۆ بڕۆ. چەنە پێ پارە؟ ئەکورە لە دوو شوێن لە live م با زۆر load ی نێتە سەری لە تیکتۆک و قفل کەبانی بە. بە چ قفل دەبی؟ بۆ چی ئەو دەنگە دێ؟ بە چ قفل دەبی؟ ماسولکەی L. چی؟ ماسولکەی L. ئێ ئێ ئارێ واللە ئەوە لۆ توتە توتی ناکە لێرە سلاحی دەکڕین؟ ئەمە چییە لایەنە ژوورە سێریگە دە مەجالم دێ ئەو بۆ تیان نەفەرە ساحێبەکەی لێرە نییە بێ بڕۆینەوە بۆ black market. ئا بۆتە ئەوە دە بڕۆ بڕۆ. وەڵڵی داینێ لە شوێ دایدێنێ. وەرە سیارەکە بکەرەوە باین کە. چی چی؟ چ بووە؟ ئەوە چ بوو هاتە سەرێ؟ ئێ. مامە ئینەکەم وەرەگری add ەکەم لە تیکتۆک ئەوەم کە ها ئەو سیتیتی داش ئەوە تا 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 بڕۆ بگەڕێەوە بگەڕێ سیلاحی دەکڕین ئەو ساحب دکانە نییە ناناو نییە. کورە هەوە هەو. کورە ئەو نییە. کە یەک دەقیق دەقە. ئای بڕۆ ژوورۆ ئەو نییە. ئەوە تاوانە بوون ئەو نییە ئەو نییە دەسەکەوە. باشە کاکە ئەرێ و ماوسە نازانم لۆ سەبر بوو وەڵا full full یشم کردیە لۆ لێ نازانن. ئە بڕۆ. مام ئاری ئەدەکەم وەرەگری؟ کورە وەردەگرم قوربانت بم وەردەگرم بەس دوایی. ئاخر ئێستا دوای بەچیم دۆزیتەوە. چی چی؟ ئێستا لە لایڤەکەم بوو دوای بەچیم دۆزیتەوە. نا نا نەرێ قەپات بووە. چ شتێ قەپات بووە؟ وەی نەمدی. تو ناوت چییە ڕاوە ڕا ئەوەی ناو گەمەی ئەوەی سەیارەی داژۆی. من ناوم سلێکسیە بۆ. چی؟ سلێکسی. سلێکسی؟ ئا. تو شەڕەفەوە ناوە مەعنای چییە؟ کورە تۆ بەنزین نەما قوڕم بەسەر فریاکەوە ها لای تو تیایەتی بزانە. ڕاست. یاڵا تۆ لێ خۆ. بۆسە نا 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 سارەکە قفڵ دقێ نا بۆسە وەرە. وەرە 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 سەرکەوە وەرە وەرە سڵێکسی وەرە. وەرە سڵێکسی معنای چییە؟ خۆم دەرەکەم وەرە نازانم با ئەکاونتەکەم وای بوو ناوەکەی لەو کوڕە ئینا بچۆ شوێنەکم لۆ دیاریکە شوێنەکم لۆ دیاریکە با بچم. باسە گەراجەکە بۆ دیاریەکەم بچم سارەکەی خۆم دەرەکەم وەرە. بڕۆ. ڕاستە ڕاستە. مامە ئێستا کۆمێنتێکە بۆ نووسم. ئێ بەرە بەرە برام. لینکی دیسکۆردی لە ئەوەیە لە بیۆیە لە بیۆی تیکتۆکیە. برا. وەڵای ببورن سایەقیەکەشم مەزبوط نییە جارێ. لە تیکتۆکی خۆم کاتخوا چێکە چ بکەنەوە بزان دانرایەوە نییە وە بزانام دامنایە لەوێ. نەکەی نەکەی مردم خوا مردم دیسان. وەڵا مردی. یەک دکتۆ ئەجە دکتۆری تێدانی ئەو شارە. ئا کورە واللە تێیدا نیە 15 دەقە چاوەڕێم کردیە. مامە قەی ناوەستم لەسەر. سیلاحم پێ بوو پا ئەو کۆلا و ئینێرجی و شتیم پێ بوو هیچم پێ نما. نا لە دیسکۆرد لایڤی ناکەم. ئەچم سەیارەکە دەرەکەم لەو گەراجەی سێم. لە کوێ لە کوێ لە کوێ واللە ڕاوەستە یەک دەقە یەک دەقە یەک دەقە لە جادەی ڤیسپوچی بۆلیڤارد لە شوێنی سیارە هینان. ناڵێک بەشەر ناتێ کا بە دیارە ئەگەر مەخسە نۆتفیکەیشن دێ ئەگە بێ. سیلیسکی مامە سیلیسکی بوو ناوت؟ ئەلۆ بابە سلێکسی نا، نا. سلێکسی نییە تو واز بە ناو سلێکسی. دیارە ئینا چۆ بۆ ئەو شوێنە چی پێڵێن ڕۆژیار ئێستا کاس تایتۆچین بۆ شوێنی بۆم دیاری کردی چی لێیە؟ سارەکە مێنمەوە ڕۆین باشە چی لێیە؟ کا ماپ کو گەورە دەبی ماپ؟ سارەکەم لەوێیە ماپ ماپ کو گەورە دەبی؟ سارە ناتوانین باسی کەم. ئا ئەدی ئەو جیە چیە گەجی داگرم ئەو دام گرت. ئا ئێ دەبابێ کاکە دەبابێ وەڵڵای ئەو شارە بەس لە دکتۆری کەمە. GPS-یان بۆ بچێ بۆ دکتۆر. ئاری ئەدمینن ناوێ وەڵڵاهی ئەدمین برێم چ بەرە وەڵە دەمانەوێ. یعنی مۆدێراتۆر لە ئەوەی لە ئێمە بکە بە ئەدمین مادەمە تێ. لینکی دیسکۆرتیش ناکا بە جدی تخوا چێکەچی بکەم بزان لینکی دیسکۆرت تەواو نییە لە بیۆی تیکتۆکی. ئای دەست خۆش ئەدمین تێ من کە بە ئەدمین کاکە. ئێستا لۆ ناچە سەر شاشەی بەرێ برا. ئا ئێ تێگەیشتم تێگەیشتم یەک دەقە یەک دەقە ئەتا دکتۆر دێ باوە لینکە هەتا هەتایی دانی سڵاو گیانی من بەس تخوا یەک دەقە با ئەو لینکەی دانێم دیسکۆرد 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 ئێ ئۆکو یەک دەقە ئاری لین ئینڤایت ئێستا ئەوە شیر بەس بەچ بەچ لینکە ئەوکەی دانێم. ماماری. یەک دەقە یەک دەقە یەک دەقە ڕۆژیار copy link. Edit edit invite. ڕاوە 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 لە خەستخانە و ئێسێمەوە باشە؟ Expire. تێگەیشتم تێگەیشتم تێگەیشتم. ئێستا تەواو. دیسکۆرد ئەو عەفو تیک تۆک. مامە ئەچم بە شەنۆ کوڕی ڕەفیقمە ئەسێمەوە. دە دکتۆرە چی بانکە دکتۆر؟ ئاکر مەنێڤەر. ئی لە ئێستا ئەچم بە شوێن کوڕی ڕەفیقمە ئەسێمەوە باشە. دێڵ ێڵم. ئا جەماعەت ئەوەمان نەکردیە ئەکو بڵێ هەموو کەسێک دەتوانی بێ قسەی بکاتن لە دیسکۆردی باشە مایکشتمان قفل نەدەیە کو هیچ هیچ ئەدمینەکی لێیە هیچ ئەدمینەکی لێ لە دیسکۆردی والله کەسی لێ نیە والله ها درمان سافە ئەمە بەبێ ئەدمین بەخوای. ئا تا تا ئێستا ئێستا مەزبوتە. ها نا کورە بابێن بابێن زۆ زۆ احتیادیە بەخوای قابلە خۆ هەموو برای منە. نا کورە نا نا کەس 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 جوونمان پێ نادا ئەمە الحمدللە هەر لە قەدیمیش لایڤی مە جوون شتی تێدا نەبووە. علیکە سەلام بەخێر بێن. چی کورە نا واللە احتیادیە. ئێ بابێن بەخێر بن کاکە تو یەک دەقە وەڵی نیتم نازم ڕاست بزانم ئەڵڵا دکتۆر هات دکتۆر گیان دکتۆر دکتۆر باشە یەک دەقە یەک دەقە یەک دەقە ئەو چەند دکتۆری لێ ئەو شارە؟ ئی باشە وەڵا کەمە بە قوڕعان یانی ئێستاکە بەس ئەمن بە تەنێ لە دونێوە دە جا مردیمە. ئەخە دکتۆرەکان زۆرین بەس هەموو ناتینە خەت هەموو لە شار نینە. ئەرێ وەڵا. تاو تاو ئەوە چ چ هاتینەوە ئاسایش و دکتۆر هاتینە وەڵای برام وەڵای مەزبوتن. ئەمن هینا. وەرە دکتۆر سەرکە وەرە. سەرکە ماماری. وا بەڕاست ئەوە بە ئیسابان بە ئیسابان مشکلەمان نەما. ئا یەک دەقە یەک test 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 قوربانتم چاوی منی بەخێر بێن بەخێر بێن هەموو لایەک خۆشەویستن ئەوجە بە خودای مشکلەی هەیە بەس ئیدی سەبر سەبر چاکی دەکەین تۆزەک سەبرمان لەسە بگرن. سەرگۆمان باوت بم سیارەت. ئێ واللە. ها جەماعەت تەماشا ئەو سێرڤەرە ڕاقیەی بکەن ئاسایش بەخۆی دەمباتەوە کن سەیارەم ئەوە سێرڤەرە. کاکە شێخم دکتۆرم لۆی نای چا بینی برا. وەڵڵای برام وەڵڵای پیاوی باشە سەیارە خۆم نەبەستا وەڵا نەمردم وەڵا نەمر کورە خینم نییە و بەچ خینی پڕکەمەوە خینم شازدەیە کورە ڕاوەستە نەمرد بووم ئەمنت کوشت. باشە کاکە باشە ئەو سەعاتێک بەسە شان و باری ئاسایشەکەی دادەرێم. ماماری دەرین و کاوت خواردیاتی. دکتۆر وەرە سەریع ئیستا شتەش باشە کاک کورە بابە واللە عەیبم نەبوو منیان کوشت ملی لێنام. ئەی تخوا کارە ئەستا یەک دەقێ جان ڕامۆ ئۆ ڕامۆیە ڕامۆ کوی باش ڕا ڕا ڕامۆ ڕامۆ هە هەبێ ئیشی هاتی ڕاوەسە با ڕۆڵەکە دەمێ. بەزیەوە تو بووی؟ بە قوڕعان نەمزانی. گورە کو role role verify member role role کا role کا ئۆتە خوارێ خوارێ. ئەرێ ڕامۆ هەیتت ئەوە؟ ئەواری سەرکەم ئەواری سەرکەم ئەواری. دەوەرە ڕام واللە خۆشە زۆر خۆشە. بیبکە بیبکە مام ئاری با خۆت تەواو خۆم بەستایتەوە. مام ئاری بڕۆین بۆ شوێ. وەڵڵاهی بڕۆ ئەو سەیارەی نوێ کەینەوە تخوا ئەوە سەیارە یەک دەرکەی پێوە نمایە. بۆ ئەچین بۆ گەراج ئەچین بۆ گەراج. خۆت ئێستا ئاسای تۆ یەکسەر وەرە بۆ گەراج باش نییە؟ ڕامۆ ڕامۆ وەڵای برسیمە ڕامۆ. برسیمە برسی. برسیمە برسی. مامە ئاری حەز لە چی سەیارەیەکە؟ ئا؟ حەز لە چی سەیارەیەکە مام ئاری؟ وەڵای وەڵای ئەوی هەموو ڕۆژێ ما سەیارەیەکمان هەیە. ما لەم گەراجە مام هەموو تۆ سەیارە سەیارەیەکمان هەیە. زۆر ڕاقی دامی ئەی هەوار. ئەوە ئە. نەشێت بینی ئەوە نەشێ زۆر شازاوە. ئە سەیارەکی drift ی لێ drift حەزم لێ هەندێک drift ی بکەم. سەیارەی drift؟ ئا یعنی ئەها جان. ئەجە ڕامۆ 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 تەمەشا یوتیوبم کە یوتیوب بە جدی ئای تڕحێ. live ە؟ بەرێ برام ئەرێ جەماعەت ڕاوەڕا چی لە live studio ی زۆر زیرەکە live studio؟ live studio لە بە PC یانی؟ کەس تێدا ئا. لاپتۆپ یا case ی؟ ئێستا ها تەمەشایەکی یوتیوبی بکەن ئەوەی مەجالیە بەس تەمەشایەکی یوتیوبەکەی بکە live م کردەوە بزانە ئەو ئەوم زۆر جوان دانایە ئەو سپۆنسەرەکان ئەو چ بووە گەندەڵی چی؟ سارم بۆ چاکەدیتەوە بێت لیمیکانی ئەی بتخۆم ئەی بتخۆم هەرۆڵە لۆ غێر قانونی ئەو شتە؟ ئەگەر سەرۆکی میکانیک بزانێ هەڵمانەوە سەر. کورە دەی دەی ئێ ئێ یوتیوبەکەم شازە بەس تیکتۆکەکەم ناتوانم ئەو شتانە دانێم بچی OBS ەکە OBS ەکە زۆر زۆر خۆش و ئاسانە. ئەوەی من بزانم لە تیکتۆک شتی وا ناتوانی وە دانی غەڵەت نەبم. چچ. ئێستا ساری ترت ناوێ؟ خوا یەک دەقە یەک دەقە یەک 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 تخوا ڕاوەستە. تێنەگەیشتم برام کوکو URL ی چی؟ ئەو ئەو شتە دەکرێ ئەمن ئەوەندەم سوال کرد ئەوەندەم سوال کرد گۆتیان ناکرێ گۆتیان نابی یعنی ئێستا ئێستا live کردنەوە live کردنەوەی کورە ڕاوە کورە دەنگە گەلک زۆرە برام یەک دەقە وڵای ئەو ڕەنگە جوانە تیمەوە چییە ئێستاکە ئێستاکە live ی تیکتۆکی دەتوانم بە OBS Studio بیکەمەوە لای نەمزانی تەلەفۆنی چێ قوربانی خۆی یەک دەقە یەک دەقە یەک دەقە ئەلو بەڕێزی سپاس دەکەم نەوەڵڵا بەڵێ گیان ئەزیزی ئەزیزی برام ئێ ئەزەمێزی حرف ئێڵ هەیە خۆی. ئێڵ هەیە ئێڵ ئێڵ مەتروشێستە زۆر گەورەیە باشە ئێستا ئەوجە وەرە وەختی تەلەفۆن وەرە ناو گەمێ وەرە ناو گەمێ وەرە لە GTA ما ئا ئا لە دیسکۆردی خۆم ئا لە live م باش باشە باش باش باشە باش دەوەرە دەوەرە حەیاتی سپاس. باش کاکە ئەکتەرە دەرێ مێزم دێ ئەکتەر ئا ئەوانەی ئا. حەز لە حەز لێ ڕەنگی سار بگۆڕی وەڵی جارێ جارێ ئەو ڕەنگەم با لە پێش چاو بکەیت جوانە زۆر جان ئا ئا تازە مەکدۆدۆ مەکدۆدۆ هەر ئای ئەداپتەرەکەت بوو ئا ئا هەیە ئا هەیە هەیە بەرێ برام چم نییە؟ والله لێ نازام لەو شتانە بەخوا هیچی لێ نازام. ئەگەر چی بوو ها بۆ. ئەو بە ئیسابان سیاری بە زوانی ڕادەگرم جان. چاوەکەم ئۆکەی سیاقە لە ڕای خوا. خۆم سیارەکەم ماماری. کورە و نێشت ئەو سیارەت نێشت بەخوا. وەڵا وێران. وا خۆم لە چدایە؟ کورە با وەڵا خۆت دیت ئەکا. کا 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 کا. کاکە برای من بڕەک لەسەر خۆ بە چاوەکەم. کورە برای من وەڵا خۆم لێ نەدایە. کورە با خۆت لێدا لای ئێمە خۆت لێدا. دیارە گلی کاکە گلیچە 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 گلیچ. دەی دەی درتان گەورەبی. درتان گەورەبی درتان گەورەبی. سڵاو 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 کاکە ئامیار خۆشەویست کاکە محەممەد یاسیر پێشەوا بەرزنجی قوربانتانم هەموو لایەک بەخێر بێن. کاکە نەمزانی نا بە منیان نەگۆتیە ئەو هاتێگەیشتم live ی تیکتۆکی live ی تیکتۆکی بەس لە live studio ی تیکتۆکی دەبتەوە. عەلەیکە سەلام بەخێر بێن. وەڵڵاهی ئەوە جوانە. کامە ئەوە زۆر زۆر سەریعە. چییە چییە؟ ئەو سیارەیە حەزی لەوەیە. چەند کڕی برامە؟ ئێ ئەوەمە مەبەستت ئەیجنسیە. ئێ ئەیجنسیم هەیە ئەیجنسیم هەیە ڕاست یەک دقە. ها ئێستا ئۆ ئۆ بی ئێس دەی ئەوەتە ڕاست ڕاست یەک دقە بە سکرینی ئەوی بکەم. یەک دقە ها ئەوە دەدەمێ ئەوە live دەدەمێ. ئێ ئێ مامە گیان. یەک دقە یەک دقە بەرێ بەرێ گیان. گیانی من ئەز ناگەن مخالفن لە ناو جادە ڕاتان گرتووە. ئا بوران ببورە ببورە ئەوە دەڕۆین ئەوە دەڕۆین ئەوە دەڕۆین. ئەوە چیوە گەراجێرە؟ معرەزە. معرەزە. ساری زۆر جوانی لێی خۆمان. بەرێ بەرێ. کا ئەوە بوو ناوی چ بۆرێ سڵیسکی؟ سڵی ناوم ئینە ڕۆژیار کاکە. ڕۆژیار. یەیتە عەشیرەتە گانگەکەمان؟ عەشیرەت شتان هەیە لێرە؟ ئاح بیرە. عەلەیکە سەلام. یەک جی کڵاسی شەیرەتە بەلاش بەس بیلا مەعنات. یعنی ئەگە داخلی عەشیرەتەکەتان بم جی کلاسەکم دەدەنێ؟ جی کلاس و دەمانچە و ئەدی بەخۆ چت پێکا ڕاڕە بەخۆت سیارەکەت ئەوان پێیە. پێ ئیشی بێ ئەو جی کلاس. بەس کورەوە دۆرەمەندنەوانە ڕاستە. یەیت؟ تا ڕێک دەقبزانم جی کلاسە خۆشە؟ نا نا خۆش نییە حاز زۆر ناخۆشە. ڕاستە بەس مەجالم دەنێ. زۆر ئەی بڕۆ سەرکەوە. خاوە؟ دەست سەرکەوە ها. نەبابە خاو نییە زۆر سەریعە. بەس بیبکە بە قوربانە بم بیبکە. ئای واژە واژە واژە. بیبکە بی بەس بان بەر نەبیتەوە. چیۆ ڕاڕە بچینە ژۆرێ؟ هیچ نیوە گەراجی باپیرمە. لە میراتی بۆی ماوەتەوە. ئێرەیان داگیر کردیە بە قورئانەوانە. کاکە ڕاوە تخوا باوت ئەوەی چاکەم. ئەکتەر باشە بچمە چێن دەر ئێستا ئەوە لە ناو تیکتۆک. عەلەیکە سلام. مامە ئاری یەک دەقە جەماعەت سارەکەی کاکە عەیبە عەیبە بەی بڕۆین. زیادی کرد بەمنی گۆ بەمنی گۆ مشتم تاو مەزبوط کردیە ئەو ئەیجنسیەکە یەکەکی یەمەنیە. ماماری. برا قوربانت بم سیڵینسکی ڕاوەستە یەک دەقە یەک دەقە لە دیسکۆردی قسەی دەکەم یەک دەقە ئێ. باشە باشە وەستم بەسی خێراکە. ئەم قسەم قسەم کردیە قسەم کردیە ڕاوەستە تخوا یەک دەقە. چێندەر چێندەر لە سەفاری ئێ ئەوە ئەوە تیکتۆک ئێ بەجدی کاکێ ئەوە لە پاشان مادەم لە پاشان لێگەڕێ. مامە ئاری کاکە ئیتە گانگەکەمان بە قوربانە بم. ها عەشیرەتەکەتان؟ ئا. بە چ ناوەکیە؟ ها؟ بە چ ناوەکی عەشیرەتەکەتەوە؟ گەنگی F4. باشە ئەو ناوە عەنتیکانە چیە بەس بزانم؟ ناوی فەیمە فەیم. ڕاوەستێک F4 کاکەی زۆر خۆشە تۆ وەرە جی کلاسش تێینێ. ماماری نەچی ئاگا لە خەوێ. دەنگی گەمەی نایە؟ ئەوە چیە کورە؟ ڕابزانم دێ. کورە قسەی خێر کەن. ئەزە تەوان قسەکتان پێ برێم ئەو بە ئیساب تێستە باشە لە دیسکۆردی لە live مە لە یوتیوبی لە live ی ما لە یوتیوب و تیکتۆک. کێف سەر چی دەقەمەوە؟ وەبزانم هیچ مشکلەشی نییە. نیشم پێتە لەوەند کار خوارێ. کاکە شێخ چی کارە لەوەند. کارە داد. والله الحمدلله بێ عەیبە هەست دەکەم ها FPS م چەندە؟ کورە 130 شێستی چ؟ دابەزم. ها؟ دابەزم لێ خوڕی. ئەرێ وەڵا. نانا عەیبی نییە تۆ پیشان دە لەسەر لێتان دیار نییە؟ 120؟ زۆر شاز live. بە یەکتری بخۆن. ماماری چت دێ چت نایە. بڕۆن. والله مامە دەست خۆش بێت. وەرە وەرە جێ کەشکەش دەکرێ وەرە. بۆ چەند کەس تێدا؟ وەڵای جارێ پێم ناکرێ لارکم. وەرە سوار بە وەرە ئەفسەر. لارکم نابی والله مام سزا دەدرێم. تاو تاو گیانە. لەو داوازە. ئەرێ بچینە جێیەکی خۆش؟ ماماری ئاگا لە خۆت ماماری. دەرەوەی شار دەرەوەی شار. ئەو خۆم بەستا بووە. نەیبن. ئەیوێنێ ئەیوێنێ. ماماری. ساتەیەکەوێ. ئەماری دەرەوەی شار زۆر خۆشە. سیلاحم پێ نییە دزی چ بکەم؟ نا ئێستا سیلاحەکڕین بڕۆ بڕۆ. والله ئۆ گانگەکان بچینە مارکێت مارکێت لۆم دیاریکەن. با سیلاح بکڕین ماماری. ئەرێ وەڵای سیلاح سیلاح ڕا با سیلاحەکم پێ بڕۆ بڕۆ ئەو دیاری. پێتان نییە جەماعەت جەماعەت پێتان نییە بە بەلاش شتان پێ نییە؟ ئا با سیلاحەکم دەنێ ڕاوەستە با سیلاحەک بکڕم. بڕۆ بڕۆ تا ماماری ماوەستە بڕۆ. لۆی لێ هات. دابەز سەرکە ماماری. سلاح سلاح. ئەدیە من ئەدیە ئەم سلاحم پێ نییە ڕاوە ڕا ڕا سلاحم پێ نییە. وەرە وەرە سەرکە. ئەخ ئەگە نەفەری لێبی. خۆش تۆ بینی بێ سلاح. ئێستا کا کەسی لێ نییە کەسی لێ نییە. سەرکە نۆر ما بڕۆین مام ئاری خۆمان هەمانە بە بەلاش ئێرین وەرە. یەکدا. نابی. ساحبەکەی لێرە نییە. وەرە سیلاحم پێ سیلاح دەدەم. سیلاحمان پێ وەرە با بڕۆین مام ئاری. ئێ؟ وەی گیان وەی گیان وەی گیان. بەنامە بەنامە لۆم بنێرە. ئەو مێز. یەک دقە یەک دقە یەک دقە. ئاجیان برای من. بۆ دوگمەی F4 لای هەمووتان ئیش ناکە بەس لای من ئیش ناکە. جەماعەت ببورن یەک دقە. ئەو ڕۆی دێ. کا سلاح. ماماری لێرە ئیش ناکە وەرە خۆمان پێمانەوە یەک سلاحی تێدانێ هەی لە قەدری. نا ساحبەکەی لێرە نییە دەبێت ساحبی شوێنەکەی. وەرە دەرێ وەرە دەرێ بەس بێتە دەرێ بەچ دێتە دەرێ. ئیسکە ئیسکە. ئێ تاو تاو. وەرە سلاحت دەین وەرە پێمانە. ئێ دەم دێ دەم دێ دە سلاحەکەم. وەرە. کا. وەرە لە گەراجی گەورە بدەمێ. ئەی کێم بدەم یان پستۆڵ؟ والله ئەی کێم خۆشە. وەرە وەرە لە گەراجی گەورە بدەم وەرە. ناو سیارەکەمە دەبێت دەریکەم. ئەو کوا؟ با خۆی سەرکەوێ باسی خۆی سەرکەوێ. بەرنامە. هەر بڕۆ گەراجەوە. ئەو گەراجی بەرامبەر. ڕایگرە. ئێ ڕایگرە بڕۆ. کوا کێ سیلاحی پێدان هیچ بەڵام تەناگە. برێ بەخۆی بەخۆی دوای دێتە خوارێ باشە ئێستاکە نا برێ بڕۆ لەگە توانێ برێ لەگە توانێ قسەی کردی ئەو های پێ برێتەوە. کاکە پشتمان چێ؟ ئەو گەراجی پشتمان ئەو گەراجی گەورەی پشتت. بەڵێ سیارە دەرکەم و سیلاحت دەمێ. بەرامبەری خۆت ڕێک بڕۆین بێ. مام ئاری facecam بەریتەوە لەوە باشتر نییە؟ کا دەرکەی. Facecam چیتی؟ Facecam لەولا تۆزە هەستەکەم یاریەکەی تۆزە گەورە گرتووە زۆر گرتوێتی. بچووکی کەم؟ ئا بچووکی کەی یان بیبیتە ئەولاترەوە. نا عەیبی نییە نا عەیبی نییە. وەڵای من هەستم کرد خراپ. بەرێ برا. ئێڵکە ئێڵکە مام ئاری ئێڵکە لای سار ئێڵکە. چی چی؟ ها لە Discord. سارەکە و بەزن ئایا بە ڕەنگەکە نەپینکی. ڕاڕە کلیلی دەم بە چ کلیل دەدرێ؟ L؟ L L L. ئەچیتە لای ماسولکەی ئێڵکە. You don't have the key of the vehicle. Oh لۆ ها ئەوەیانە. ئێ ئەڵڵا قفلماندا. کاکا سلاح نەتانگۆ سلاحت دەینێ؟ خەریکە فێرەبی مامارێ. کورە بەڕاستە تو ئەویش خۆمە. ئێستا هەچین یەک شەڕەیەکین ماماری. وەرە ماماری. کا سلاح. بەس یەک تۆ جەماعەت یەک تۆ زوور کەونەوە. بەو سارە. بەس تۆزێک لێمان ئەو پرسپیەکە توی؟ من دێڵ دێڵە سلاح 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 سلاح. منیش پێم نییە مام ئومێد ئەگەر پێتە زیایە بدە. وەڵی هەر یەکدانم زێت. بڕۆن بۆ خۆتان کڕ کاکە این چی وت بە ئەوان؟ زۆر بەجدیتە. دەقە. مەکە. ئەگەر تیاتی بەدانێ بەرم خۆ نایخۆم. کورە وەڵی برێم چ احتیادیە. مەکە. زانا زانا ڕقم چەندە سیلاحەکە دەرکە بەس ناو شارەکە بە دوای سزا دەدرێت. دانێ بۆ منیش مام ئومێد. ئێستا کا سلاح. وازێت دامێتە مشە زانتات کە بزان لە ڕقم یەکە یەک ڕقم یەک بکە. والله سلاحم پێنی وتە ڕقم سێم لەسەر ڕقم سێم دانایە. F دووکە F دووکە دەگۆڕێ بەخۆی ئەی کێمەکەم دا پێت ئێستا بەس F دووکە. کورە چم لێ ئەوتە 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 ئوش والله ئەوتە. بە فوتی جوانە جوانە جوانە. دەستەوە تەواو. تەواوە. بڕۆم با بڕۆ. ئەوە چم لێ هات بزر بووم. لای من نەما وەڵا دیار نەما. لا لەک منیش دیار نەما چڵەکە. نەما. دەنگت هەیە بەس ڕەنگت ئێوە ئیسکی سکی سکەوارێ دەکا. ئەوە live کەین یەک دەقە. ئەو سیارە وەنە پینکە. وەڵا جەماعەتە بزر بووم. وەڵا دیاری لای مام ئاری. لای خۆشم دیاریم. ڕاڕە ئۆتە F F F ئۆتە ئۆتە نا کورە تەماشا تەماشا لە هەمووتان شارەزاترم بەس خینمەوە. کورە چیەوە لۆی لێهات؟ ئەو چییە؟ ئێ فەشکە دادەگرمە ئەو چییە؟ ئۆ وەڵا بوومە ئەوە بوومە admin. باوەڕکە بوومە admin جەماعەت. کورە وەڵڵا پێم دەکرێ. وەڵڵا پێم دەکرێ. هاکم کرد هاکم کرد. بەس نایەتە خوارێ. ڕا L control L ڕا ئەوە دێتە خوارێ. ئای بەتخۆم. جەماعەت چ بینایەکتان دێ بچمە سەری؟ FIB. ڕا دەچینە سەر FIB. هەتا ئێستا هەتا ئێستا شتی واتان کردی ئەنگۆ خۆشم ناسانکو. ڕا چێ؟ ئا بەخوای برام ئەمن تەماشا لەو شتانە هەمووی شارەزام بەس نازانم خۆم قیت کەمەوە بەس خۆی قیت دەکاتەوە. ئەرێ بەس خۆی قیت دەکاتەوە. خۆ قیتکردنەوە خۆ قیتکردنەوە خۆی قیت کاتەوە. M A B ئا ئێتەوە. چی هاتمە چییە من؟ خوا تام سواری تیاری بووم؟ خوا بەڕاست؟ بەجدی؟ والله معقول نییە. لۆم لێ دەکەن کاکە. بم بەسە شاخەکی ڕا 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 بزانم وە. بەس مەجولێ. دەی بم بەسە شاخەشی. ئەتۆ نۆکلی لادا نۆکلی لادا. ئینسێر لادا برام ئینسێر لادا. چ لادەم؟ ئینسێر لادا برام. بنووسە T slash. چ T slash؟ T slash A. T X. ئا ڕا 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 ڕا. T slash T X. ئێ. ئا ئێ ئێ slash T X. ئەتو بەس insert ی لادا insert. Insert کاکە وەڵا لا ناچی. Left کە وەرەوە. بەس ئەو insert ە چاکە لایدە insert ەکە لادا. لا حول کاکە ولا وەڵا لا ناچی. بە ESC لا ناچی. کاکە لا ناچی برایم لا ناچی. دانیشتۆ. کاکە دەستمە دەرێ لێگەڕێ. ها؟ برا ئاری. بەرێ برام. تانیشت home نووسرا insert. تانیشت دگمەی home لە کیبۆرد. نانا یەک دەقەوە ئەو لە ناو گەمەی درێتن چا دەبی ڕاوەڕا. بە دوگمەی چی؟ ها تەنیشت home نووسرا insert. Insert تێدا نییە وەڵا کیبۆردەکەمەوە 160ە. کاکە لێگەڕێ. داگرە F2 داگرە. ڕاڕە F8ی دەکەم F8ی دەکەم ڕاست. Quit کەمە؟ ئا جەماعەت ئەزا ئاگەدار بن شەوێ شەوێ کە ئۆتە ئیبلیس یەک ئیبلیس یەک یەک یەکەکە جارێ دووەکە جارێ زووە سعات والله ئەوە مام دۆست کردبیەوە لۆم ئەوەتە هەردووکە ئەوە هەردووک نییە؟ ئەرێ بەس بە نەوعەک باسی دەکەن یعنی دەرێن دەبی مەلایەکی بینی هەتا چات کاتەوە ها بەزدی ئەو ها ترسناکە؟ یەک دەقە تخۆم تێکچۆ. والله جا قسەکتان پێ برێم ڕچی ئەو دنیام لە فلیم و ئەو شتی ترسناک دەبانتەم ئەگەر بەس ناوەڵا لێگەڕێ دوای وەختەشکە دەرێ بەرامبەرم مەکتەبە مەکتەب یعنی زۆر ترسناکە بەشەوان. ئەوە چییە برام پاشی گیانە ئەوە تووە لێ دەکردم کاپتن قوربان جواب ناداتەوە لێگەڕێ. سریعە مرۆوە چیەوە مرۆوە چیەوە لا خۆم نەبەستای توڕا ئێ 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 ئە باش دەعمم نەکرد. ئەوە چیەوە بە جدیتی ئەوە ئۆدەم بە ئی بوستی هەیەوە نییە بە ئی ناوەڵە نیتی ئەوە چییە؟ ئەو سێرڤەر لۆی لات ئەی هەوار ئەزۆ چانابتەوە هازوو وەڵا هیچ تێدا نییە ئەو لۆ crash ی زۆر تێدایە. ئەکتەر لەوەی دەزانی تەمەشە یوتیوبم کە بەس ناوەڵا مادەم پێویستم بۆی نییە ئەگە بێت و بە stream کی ئەوەی بکەم ئیشم بە live studio ی نییە وایە؟ نانە تەمەشاکە ڕێکلام ها سپۆنسەرەکانم دانە لە یوتیوب زۆر بە جوانی بەس لە OBS لە live studio نەمدەتاین داینێم. ئێ OBS دەتوانی بەس Live Studio ناتوانی. Live Studio هیچ پێ ناکرێ. ناوەڵە چ نییە. بێزگە لەوە یەک دەق جەماعەت تەمەشەوەی کەم بزانن ئەوە چ quality یە. کە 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 OBS ئا تەمەشەوەی کەن ئەوە سینسا تەمەشا ئەو کامیرەی کەن لێرکانە چ quality یە. تەوانەوە کامیرەی دووەمە ئەو دامنایە لە بۆ ئا ئا عەلەیکە سەلام. ئەرێ چانا بوو چانا بێوازوو. بۆ ئەدیەوە چێ و سێرڤەرەی چێوە کورد نییە؟ کا لە کوێ؟ کوا سێر؟ ئا ئێ. کەس تێدا نییە. نڕا بزانین کۆ سێرڤەرەکە خۆشە خۆش نییە. کورە مام دۆست وەرە مام دۆست. مام دۆست ناگیرە کاکە مام دۆست بەس بە شەوان مەجالی هەیە. والله مام دۆست ئەوانەی لۆ دابەزاندیمە تەمەشەڕەوە. ئەها ئەوە یەک ئیبلیس یەک ئیبلیس دوو ئەوە نازانم ئەوە چیەوە ئەو گەمە. Among Us Among Us ئەو چیە ئەو گەمە نییە برا. چیان؟ ئا؟ ئەخەوە بە شەوان ها ئێستا نا. نا والله نا بە شەو خۆشە. سیباقێکمان نەکرد نا والله. ئەتڕاستەم لەو سێرڤەرە هیچم نییە نییە؟ ئەی تڕحێ. بەس دی. ئێ والله. ئا. ئەدی کونیتمان. نانا هەموو شتێکمان هەیە. چێ زای مایل چەندن؟ پێنج پێنجم پێنج. هات جەماعەت ئەوجە مەکسیکێکیشی لەسەکەین. ئەو ناڕۆ. ها؟ ئا ئێ ئێ. کەسە لێرەیەک مشکلە هەیە من هیچم نییە نە سیارەم هەیە نە کەس دەناسم. والله بابێرکانە زۆر ناخۆشە بچینەوە لای. خۆش نییە زۆر چۆلەوە. کاک عەبدوڵڵا کاک عەبدوڵڵا PUBG دەکەین وەڵا لە بەرنامەماندایە ئێستا ئیش لەسەر ئەوەی دەکەم تیمەکی دروستکەین لە بۆ دەوری و بتوڵات و شتیوە ئینشاڵڵا ئۆ وەڵا سیارە. ها بەس کلیل نەبی ئێ وەڵا. چ؟ آه. نا نەخۆم بە سایتەوە. آه. بە چ ماڵ دەبتەوە؟ علیک السلام. ئێ. دۆلار بانق ئەوە ئەو دا و دەرمان و عەبوو. ئا ئێ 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 خانیەکە. ئێ. بڕۆ با بڕۆین بزانین چیە لێ. زۆر خاوە ئەو سەیارە ئەو چییە؟ ئەوە یەگە بیەمەکەی من دەبینن. جان. والله مام دەزۆزام لە هەمووی ئەوەی کۆنتترۆلی وەزعەکەی کردی ئەم سێرڤەرەکە وانە؟ کە وەرە والله والله بەس بۆتە چی لێ یەک کەسی لێ نییە. چ؟ 17 کو دەکرێ برار. برام لێگەڕ نەمانویست. برا 160 ئەو شتانی تێدا نییە من. ئەرێ چانە بۆ ئەو لای بچینە ئەو لای؟ لە دیسکۆردی ئەو لە؟ ڕا ڕاستێک دەقە بزانم ئەگەر لە دیسکۆردی بی کا لەوێ نییە بەرێ برا. ئە. تاوا بابێ بەخێر بێ. بە قڕان کەس ناناسم. ئۆ تۆ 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 ئۆ تەلەفۆن دەکەم. هەلەو مام. ئۆ مام ناو سیارەی؟ ئا قەلب ساغی قەلب ساغی مام. مام شەوێ بەرنامەکی دانین لە بۆ ئەو ئیبلیسەکەی؟ سەعات چەند سەعات چەند باشە؟ دەی ڕێک یاڵا بەس مام ئەها یەک شتت پێ برێم ئەم بە قورعان سیقەم بە برادەر و شتی خۆم نییە ئەم لە ناو دوکانێ ما کورە ئەوەی نارێم نا ئەمن کاکە ڕاست یەک دەقە یەک دەقە جەماعەت یەک دەقە بە ئەوتان پیشان دەم ڕاست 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 ڕاستن وەڵا نازم کو پیشانتان دەم بە قورعان کورمان بەس پێش وەخت وەڵە باو ئەوەی چاکەم زۆر معقدە ئێستا من لە ئەوەی لە لایڤم لە یوتوبی لە لایڤم بە OBS ی لە تیکتۆکی لە لایڤم بە ستریم لابس بە لایڤ ستۆدیۆی. حەزم لێ هەردووشی OBS بی، یعنی ئەوها زۆر معقدە، زۆر ناخۆشە. کورە نامەم ناردیە، نامەم ناردیە، واللە قبوڵیشی کرد، گۆتی هەموو شتت تەواوە. ئێ بەس کاک کو دەکرێ ئەو شتە؟ ئێ ئەلمیم ئێستا زین ستەکەی مادەم مام بە ئەتوی شتەیە ئێستا ئەوانە مەزبوط کەین. ئێستا کاکە ئەمن بەس دەمەوێ بە OBS ی live بکەم، واز لەو live studio ی بینم، ئەو live studio یز نییە. ئا ئا no نا نا، ئێستا live ی قەپات دەکەم، live ی قەپات دەکەم. ئەوە بەس ئەوەک بوو تێستێک بگوتم. ئا والله جەماعەت بەردەوام بین. ئەخی ئەوەکە تێکچوە، سێرڤەرەکە تێکچوە، سێرڤەر تێکچوە، سێرڤەری ئەوەی. ئا ئەرێ والله تێکچوە. شان ئەو بوومە admin دەفڕیم بەجدی بەجدی، والله گوتم شتێک هەیە. آه والله وەیە نانە نانە تاوە، والله خۆش بوو الحەقی. یعنی مام دەتامم سیارەشی بینم کورە، واللهی خۆشە. ئەزە چ وەختێکێ تو ناتێ خەتەم دەچمە خەت لۆ خۆم بە admin ی گەمەی دەکەم. ئەزیزی مام، وڵی مام سێرڤەرەکە تاوانە لێ با live ەکەی قەپات کەم، بەس جەماعەت ئاگدار بن، سعات 10 ئەو گەمەی دەکەین. ڕاڕە گەمەکەیان شاندەم. نا نا نا، ئەخ خۆشە لە بیدایەتەوە لە ناوەزعەکەی بی. لۆ لۆ بەجدی تخوا بەڕاست یا تخوایەک دەقە ئیبلیسی دوو بکەمەوە، بەس بیکەمەوە بزانم چییە. نەیکەمەوە. والله والله خوا شاهدە لە یوتیوبیش تەمەشام نەکردیە، تێدەگەی؟ یعنی ئەها زیاکرەوە بەس open م کرد. بە قڕامە هەم سەختم هێم لە شتەکانە ناتانم. ئەها خوا شاهدە ئەمن ئەو شتەکانیان نەگوتیم، تەمەشا فلیمی ترسناکیش ناکەم، تێدەگەی؟ ئەوە چێ دەرێن سەوتی دیسکۆر، سەوتی دیسکۆر. یەک دقە تخوا، یەک دقە، یەک دقە بزانم سەوتی تو مەزبوطە. کا قسەی بکە، قسەی بکە مام، قسەی بکە، قسەی بکە. مام مام وەڵا بزانم سەوتت تاون. یەک دقە لۆ هیچ عیبی نەبوو تازە. آه کاکە عیبی نەبوو وەبزانم، بەس دیار لە تەلەفۆنی وێیە، لە voice ی احتیادی بە عیبی نەبوو. ئێستا لە دیسکۆردی چادەبی، لە دیسکۆردی چادەبی ئەوە ئەی لە چێ؟ ئاوە کردمەوە. ئێ هاتمە دەرم. ئێ ئێ ئەنڤیدیا کەم. نا ئێنڤیدیایە تەواو. ئێ ئەخەم ئێنڤیدیام کاش- کردەوە، ها ئێنڤیدیام کردەوە تا ئێ. Speaker ەکەم لەسەرەوەیە، لەسەویە. تەواو ئێستا سەوتم لێ جەماعەت؟ جەماعەت سەوتی نییە ئێستا؟ ڕاستە. نا. چابوو دەرێ چابوو چابوو. تەواو هەر ئەوەندە بوو مام. ئێ جماعەت ئەو شۆ سەعات 10 تەماشی مام ئاری کەن هەموو خڕ ببنەوە برادەرەکانتان گاز کەن. ئەو ها با ڕاڕم قسەی خۆم تەواو نەکرد ڕاست خوایەک دەقە با بچمە سەر ئەوەی OBS ەکەی ئەها تەماشاکەم جەماعەت تەماشا و کامیرە گچکۆکەی کەن باشە تەماشا ئێرکانە دوکان ئەم لە ناو دوکانێمە باشە لە ناو دوکانێ تابقی دووەم ئەها ئەوە غرفەیە باشە وەزائیدەن دەرێش ڕا دەرێشتان پیشاندەم یەک دقە یەک دقە یەک دقە مام یەک دقە. Okay. جماعەتیش کەس لەوێ نامینێتەوە جماعەتەوە خۆشە ئێ. نا مەوزوع جەماعەت نیە ئەم سیخەم بە برادەرەکان ئۆ کورە چ ڕۆژە چ خۆشە. والله بابە جەوە ئۆرە با پیشانتان دەم ها جەماعەت ئەوە دەرێمە باشە. بەرێ. دیارە وازعە ئێ ئەمن لە پێش چاومە لە پێش چاومە لە پێش چاومە جلکەکی سپی لەبەر دەکەن ئەنێرکانە دێن و دەڕۆن بەس تەماشاشکە تێدەگەی ئێ لە ناکاو یەک ئەلیرکانە دێ دەڕوا کورە بە قورعان لە پێش چاومە بە زان چ ڕوودەدا. کارەساتە کارەسات. ئەوش لە دەردت دەبینین ئاری ئەو شۆ. ئەوش لە دەردت دەبینین. ئەرێ والله ئەرێ والله ئەو کە باشە کاکە ئەوە پێیان پیشان دەدەم پێیان پیشان دەدەم جەماعەتی ئەوەی دیتیان جەماعەتی یوتیوبی وە جەماعەتی تیکتۆکی نیان دیت لەبەرەوەی بە دوو بەرنامەی جیا ئەوە کەم کردیە. ئاری ئەزانین چ بکە ئێستا بڕۆ ناو سێرڤەری ڕا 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 یەک دقە یەک دقە یەک دقە پیشانیان دەم یەک دقە کو پیشانیان دەم کو پیشانیان دەم جەماعەتی تیکتۆکی یەک دقە یەک دقە مساعدەکم کەن. Game capture. معقدە زۆر معقدە بەجدی. ئۆلۆ کاکە واز دۆی بین هەر بۆی بۆی ڕاو کامێرە هێڵ دێ مشکلە نەتێکی دەدەم جەماعەتی دیسکۆرد لێتان دیارە خۆ ئێستا ها تەمەشاکەن ئەوە دەرێمە باشە بەرامبەرم مام لێرەی وەنیە؟ لێرە مەمە ماری. تەماشاکە ئەوە ئێرکانە مەکتەبە. بەرێ. ناو مەکتەبەکەی کامل لە من دیارە تێدەگەی بە تایبەتی ئەو لایە باشە زائیدەن ئەو لایەش ناو دوکانەیە. ئەوشۆ بەس مەکتەبێ دەکەین ئاری بەس ئاخری خێر بی. ئیدی نازانم چ ڕوودەدەوە ڕاستی. خۆمام یەک دەقە بزانمەوە چییە. فەرموو. ئەلۆ باشی گیان. ها ئوسامە. باش. باشە مشکلە نیە مشکلە نیە مشکلە نیە مشکلە نیە دەی خواز خواز. وڵی جەماعەت کامیرەم تێکدا. چ چای کۆ مامارە. ها چای دەکەینەوە مشکلە نییە نەوە مشکلە نییە. مام یەک شتی دیکە ئەتو سەعات چەند دێخەت؟ ئەمە سەعات 9 چاوەڕێکی بوو. سەعات 9 کاکە جەماعەت ئەمە سەعات 9 دێینە خەت شتەکان مەزبوط دەکەین سەعات 10 live ەکەی دەکەینەوە. و لە پاشەویش و برێگە عەزیانە بی دەچنە فایتین. تەواو مادەم وەیە مادەم وەیە با ئێستا من live ەکەی قەپات کەم ئەو شتانە مەزبوط کەم و بی ئێستا شارش کرایتەوە مامی ئارێگە دەچنە بە بیوەرە. ناوەڵا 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 با تۆزێک ئەو ئیش و هەندێک ئیلتیزاماتە بیکەم و بی لە بۆ نۆ نۆ حاضر بەگەن دەدەمە بە تەلەفۆنا ماماری. نانە تەواو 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 بێخەم تەواو حەیات. بڕۆی ساحەتی خۆ دەرگە بڕۆ قوربان. تەواو تەواو ئەزیزی مام چاو ئەزیزی ڕێزمێ لۆ چاوێ من ڤیوەرەکان چاو قوربانی ماز دەکەم قوربانی مام. چاوێ خوات لەگەر بی مام. چاوەکەم خوا لەگەڵ خوا لەگەڵ. جەماعەت سەعات 10 live ین باشە ئاگاتان لێبی سەعات 10 دەینە live لە یوتیوبیش دەبی لە تیکتۆک و لە یوتیوبی لە هەردوو لای live ەکەی دەکەینەوە. ئیدی خۆشەویستن هەموو لایەک ئیشاڵڵا live ەکەی بە شێوازێکی جوانتر دەکەینەوە لە ئێستا چونکە ئێستاکە دەزانم مشکلەمانەیە. خواتان لەگەڵ.